بریارەکەی دادگای هەولێر و کاردانەوانەکانی بافڵ تالەبانی بۆ تا جێگەی سەرنجی میدیاکانی هەرێمی و جیهانی. ڕۆژنامەی العەرەب الجەدیدی قەتەری نووسیوێتی خەڵاتکردنی ئەفسەرێک لەلایەن بافڵ تالەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستانەوە کە سزای لاسێداردانی بە سەردا سەپێنراوە مشتومڕۆکی سیاسی فراوانی لە هەرێم بەدوای خۆی داهێناوە. مەترسی ئەوەی لێکرێ ناکۆکیەکانی نێوانە و دوو پارتە سەرەکیە قوڵتر بکاتەوە. کردنی و بەڵەبجەی فەرماندەیەکی چاتیرۆری سلێمانی وەڵامێکی ڕاستەوخۆی بافڵ تالەبانیە بۆ بڕیارەکەی دادگای تاوانەکانی هەولێر دژی هەڵەبجەیی با تۆمەتی تێوەگلانی لا کوشتنی عەقیی داوکارجا. چالاکان و ڕۆژنامەنووسانە مەڵسوکەوتەی بافڵ تالەبانی و بڵاوکردنەوەی وێنەکانی لاتەنیشت وا بەڵەبجەی و چەند ئەفسەرێکی تر کە فەرمانی لە سێدارەدانیان لەلایەن دادگاکانی هەولێر بۆ دەرچوو بوو بە نمایشی بەرەنگاربوونەوە و گاڵتەکردن با بڕیارەکەی دەسەڵاتی دادوەری لە هەولێر دەبینن لەگەڵ ڕاگەیاندنی ڕەتکردنەوەی بڕیارەکە. ڕۆژنامەی قودسی عەرەبی لە هەمان بابەت نووسیوێتی کەمتر لە 24 کاتژمێر لە دەرچوونی بڕیارەکەی دادگای هەولێر بۆ لە سێدەرەدانی وابەڵەبجەیی فەرمانگەی دەستگای جاتیرۆری یەکێتی بافڵ تالەبانی سەرۆکی حیزبەکە لە ڕێوڕاستپێکدا ستایشی هەرکوو ماندووبوونی فەرماندەکانی دەستگای جاتیرۆری حیزبەکە یەکە لە پوچەڵکردنەوەی پلانجێڕی بۆ تێکدانی ئاسایشی ناوچەکە. سەرکردەیەکی یەکێتی وتوێتی بڕیارەکەی دادگای هەولێر جارێکی تر نیگەرانی لە ڕاوکێی لە نێوان خەڵکدا بڵاو کردوێتەوە. هاوڵاتیانی بێهیوا کردووە لە باشبوونی دۆخی هەرێم. پێشی وایە دۆخەکە بەرەو ئاڵۆزی زیاتر دەبات. حزبەکەی لەگەڵ جێبەجێکردنی یاسادایە بەڵام نازانن کێ لێکۆڵینەوەی لە دۆسێ هاوکار جاف کردووە. لێکۆڵینەوەی تاگلایەنەکراوە و لەسەر ئەو بنەمایە بڕیارەکەی دادگا دەرچووە. لە بەرامبەریشدا خانەوادەی هاوکار جاف بڕیارەکەی دادگای هەولێریان با بڕیاری دادپەروەرانە وەسف کردو جەختیان کردوەتەوە لەوەی بڕیارەکەی دادگا دەلالەت لە سەروەری یاسا ئەکا لە هەرێمی کوردستان و برای هاوکار جاف سپاسی برا گەورە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان مەسرور بارزانی کرد لەوەی ڕۆڵی هەبووە لە دەرچوونی بڕیارەکەی دادگادا.